بناوی خوای گەورە لەم فێرکاریێشدا باس لە چۆنیەتی زیادکردن و گەورەکردنی سەرمایەکە دەکەین بە تەنها سێ خاڵی زۆر سادە و گرنگ. تەوێت ترید بکەی و سەرمایەکەت زیاد بکەی و هەندێک ڕیسک و سەرکێشی بکەی بۆ ئەوەی سەرمایەکەت گەورە بێت کە وایە ئێمە لێرەین لە کەناڵی ئینفۆ ئارت کۆمەڵەکە ئامۆژگاری دەکەین لەگەڵ هەندێک تەکنیک بۆ ئەوەی بتوانی سەرمایەکەت زیاد بکەی و قازانجەکانت زیاد بکەی. ئێوەش تەنها ئەتوانن وەکو سەپۆرت و پاڵپشتی بۆ ئێمە ئەتوانن سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و لایک و کۆمێنتمان بۆ بکەن. زۆربەی خەڵک کە دەست بە ترەی دەکەن لە سەرمایەکی کەمەوە دەست پێکەن و خەونیەوەیان هەیە سەرمایە بچووکەکەیان زیاد بکەن بۆ ڕۆژێک لە ڕۆژان ببنە خاوەنی دارایی سەربەخۆی خۆیان. بەڵام بەداخەوە بە پێچەوانەوە زۆربەیان لە ماوەی ساڵی یەکەمی ترەید کردنیاندا ئەکاونت و سەرمایەکەیان بەفیڕۆ دەن و سفری یەکەنەوە لە کاتی هەوڵدان بۆ بەدەستهێنانی قازانجی گەورە. بەبێ جیاوازی ئێمە هەر هەمومان ئەوەی لەم بازاڕەدا بێت تووشی ئەو حاڵەتە بووین و ئەو زەرەرمان کردووە. زۆربەمان چەندین جار ئەکاونتەکانمان سفر بۆتەوە تا گەیشتوون بەم ئاستەی ئێستامان و ئەو ئەزموونانەمان پەیدا کردووە. بۆش ئەم بابەتە دەرەنجامی ئەزموونی کەسانی پێش تۆیە. تۆش ئەتوانی بە وەرگرتنی ئەو ئامۆژگاری و ئەزموونانە خۆت بپارێزی لەو زەرەرانەی خەڵکی پێش تۆ کردوێت. لە زمنی ترەیدکردندا دوو خاڵی زۆر گرنگەیە کە دەتوانی لەبەرچاویان بگریت. ئەوانش بریتیە لە ترەیدکردن لە ماوەی درێژ و ترەیدکردن لە ماوەی کورت. ئەگەر تۆ بتەوێ لە ماوەی زۆر کورتدا ترەید بکەی و قازانجێکی خەیاڵی بکەی، ئەوە تۆ تەنها قومارەکەی نەک بزنس نەک ترەید. سەرکێشی و ڕیسکی زۆر گەورە ئەکەی بە پارەکانت و پارەکانت دائیم لە خەتەردا. هەمومان یەکێک لە کەسەکانمان ناسیوە یان ئەیناسین لە ڕێی تۆڕە کۆمەڵاتیەکانەوە کە لە ماوەیەکی کورت ترەی دەکات و قازانجی خەیاڵی کردووە و ڕەنگە زۆربەمان حەزمان لەو بارودۆخەی ئەو بێت ببانەوێت چاو لەو بکەین. بەڵام ئەبینی لەپڕ لە ماوەی کەمتر لە چەند سەعاتێک ئەکاونتەکەی سفرە بێتەوە و ئەوەی کۆی کردۆتەوە سفری ئەکاتەوە. ئەو کات تۆ تووشی بێ ئەمەلیە بی و هەندێک زەربێ ئەوە هیچ زانیارێکمان هەبێت زەربێک بەسەر ڕاست و چەپی ئەو بازاڕە دادەین نو لێی دوورەکەوینەوە و دەیان تۆمەت و قسەی ناشرین بە بازارەکە ئەڵێین و بە قومار و ببێ بنەما وەسفی ئەکەی بەبێ ئەوەی هیچ لەوە یاساکان و هۆکارەکانی بزانی. ئێستا ئێمە دەین کورتەی ئەو مەوزوعە لە سێ خاڵدا کۆ کەینەوە. ئەوانیش خاڵی یەکەم هەمیشە بیرت لایەوە بێت پشوو درێژ بێت بۆ کۆکردنەوەی قازانج و قازانجکردن لە درێژترین ماوەدا نەک بتەوێت لە پڕێک ببیە کوڕێ. بۆیە ئێمە ئەتوانین گەرەنتی بدەینێتەوە کە بتوانی قازانجی خەیاڵی بکەی وەکو ئەو کەسانەی کە تۆ لەلات زۆر سەرکەوتوون. بەڵام ئەبێ بە عەکسی ئەو کەسانە ترەیت لە ماوەی درێژ بکەی و بە قازانجی کەم ڕازی بی و ڕیسکی کەم بە پارەکانت بکەی. ئەگەر تو یەکێکی لەوانەی کە ئەتەوێت سەرمایەکەت زیاد بکەی و ببێت بەشێک لە داراییەکانت کە وایە ئەبێ ڕەچاوی هەندێک یاسا بکەیت ئەگینا سەرمایەکەت لە خەتەردایە و ڕۆژانە کەمە بێتەوە تا سفر بوونەوە. خاڵی دووە: کۆکردنەوەی قازانجی کەم و خڕکردنەوەی قازانجی ورد. مەبەستمان لەم خاڵە ئەوەیە کە هەوڵدا ڕۆژانە قازانجێکی کەم بکەیت و کۆی بکەیتەوە. ئەو قازانجە کەمە سەرنجامەکەی سەرمایەکی زۆرت دەست ئەکەوێت. هەر وەکو پەندێکی کوردی هەیە ئەڵێ هەزاران هەنگاو لە یەک هەنگاوەوە دەست پێکات، یان ئەڵێ سەرەتای هەموو ژمارەیەکی زەبەلاح تەنها ژمارەیەکە. ئێستا بە دوو نمونەی میزاجی و نمونەیەکی واقعی ئەم خاڵەیان ڕوونەکەینەوە. سەرەتا بابێنێ سەر نمونە میزاجیەکە، واتە ئەو نمونەیە تەنها ئێمە بۆ خۆمان ڕێکمان خستووە لە مێشکی خۆماندا. بەوای دابنێین بڕی سەرمایەکەت هەزار دۆلارە. ئامانجەکانت چییە؟ ئامانجت ئەوەیە ڕۆژانە ترەید بەو هەزار دۆلارەوە بکەی تەنها لە سەتا یەکی قازانج بکەی، یعنی هەر ترەیدێک کە لە سەتا یەک کەوتی قازانج بێ دەرەوە مامەڵەکەت دابخەی. و ئامانجی دووەمتەوەیە کە 20 ڕۆژ لە مانگێکدا ترەید بکەی، لە یەکی هەر مانگێک هەتا 30 مانگ، یعنی کۆتایی ئەو 30 ڕۆژە ئێمە دە ڕۆژمان دانابێت کە ترەید تێدانەکەین لە بەرامبەردا 20 ڕۆژ ترەید بکەین. کەواتە لێرە ئەنجامەکان بەو شێوەیە ئەبێت: دوای یەک ڕۆژ سەرمایەکەت دەبێتە 1010 دۆلار، دوای یەک مانگ سەرمایەکەت دەبێتە 1220 دۆلار، دوای یەک ساڵ سەرمایەکەت دەبێتە 10982 دۆلار، دوای 5 ساڵ لەسەر یەک سەرمایەکەت دەبێتە 153 ملیۆن دۆلار. ئێستا پێتان وایە ئەوە نمونەیەکی زۆر خەیاڵیە و هەرگیز ناگەن بەو ئەنجامە. کەواتە بابێنە سەر نمونەی دووەم کە نمونەیەکی واقعیە. باوای دابنێین بڕی سەرمایەکەت 1000 دۆلار. ئامانجت چییە؟ ئامانجت کۆکردنەوەی لە سەتا 8 قازانج لە هەر مانگێکدا. کەواتە ئێمە نمونەی دووەمدا باسی مانگا ناکەین، تۆ توانی تەنها قازانجی ئەو مانگەت لە سەتا 8 بێ بەسە، یعنی توانی کەمتریشی دابنێ. بەڵام ئێمە لەو نمونەیەدا لە سەتا 8 دانەی. دوای یەک مانگ سەرمایەکەت دەبێتە 1080 دۆلار،
دوای یک سال سرمایه‌کت بیتا 2,580 دلار. دوای پنج سال سرمایه‌کت بیتا 101,000 دلار. بالا مگر تو تریدری چی تازه و خبری زورت نیا، اتوانی رجع قازان زیمانگانت لنمونه دوام دا کم که او با لسطا پینز. ام تکنیکش پیالین توپ بفرینه و تاو کتون توپالی بفرخلوره که تاو لطوپالی چی بسوکا و زیاده کاتو گوره ابیو و شیوهش سرمایکت هل زیاد بونده ابیتو انزامی او بر قازان زکمه مانگانه یان روژانه که کوی که او سرمایچی زور زبداحی لیه پگده. خالی سیم و کتایی ریخستنی ریسک و خطریات لسر سرمایکت. ریخستنی ریسک که با کردی پیالین خطریات گرنگترین خاله لدوای سایکولوژیتی ترید کردن. اکری استراتیجیتی ترید کردنکت باش بیت و قازانزی زور بکی بلام دلنیابه. اگر ریسک و خطریاتکت ریک نخی او یک فلسد بو نامینه تو. زور بیت تریدر تازکان ریسکی گوره ببرپاره چی گوره خوانه و اکر بو قازانزی چی زور لکاته چی کم ده. هم شوازه کار کردن یان سفر یان اکاته و یان یک فلس قازانزیان بو نامینه تو لپری. و اگر هاتو لسرتاش ده بر قازانز بکن. بویا یاسا کمان وای کنابت هر جیز زیادر لستادوی کوی سرمایکت بخیط ریسکه و پیوست ریجه دابش کردنی ریسک با قازان زیادر بیت لدو کوایت وانی هر ایستا و این ویدیویا را بگیری و امسی خالا بجوانی للای خود بنوسی و با اوی لداتو دا استفاده لبکه چون که اوی یاسا کانی ترید و پروفیشنال و پشگرکانه با بین خالی سیم به نمونه رون بکینه و تو خوانی 1000 دلار. بو هر معامله یک نابد زیادر لستادوی سرمایکت بخیط ریسکه و تا لو 1000 دلاره اکاته 20 دلار بو هر معامله استادین او دو خاله به نمونه چی واقعی رونه کینو استواد ابنی تو خوانی 1000 دلاری کوی گشتی معامله کان 100 معامله لو مانگده ل 50 معامله ضررت کردو ریسکت به پارکانت کردو بو هر معامله یک کو کوت مان نابد لستادو زیاتر به کوا تا بو هر معامله یک 20 دلار ضررت کردو کوی ریسک کات ل همو او 50 معامله یک ضررت کردو کری دانه یک 20 دلار ضررت لیکرو کات 1000 دلار لبرنبه ده 50 تریدی تر قازانزید کردو کود من بار معامله یک 40 دلار قازانزید کردو کوی گشتی قازانزه کد لو 50 معامله ده اکاته 2000 دلار کواتا 1000 دلار زرر ناقص 2000 دلار قازانز اکاته 1000 دلار لکوی او 100 معامله که کردو تا لنیویان زررد کردو لنیویان قازانزید کردو بری قازانزه کد دو برنبه با بری زرر کن کواتا با 1000 دلار لماوی او مانگه ده که قازانزید کردو بری قازانزه کد 1000 دلار یعنی ریک اونده سرمایه کد قازانزید کردو او شیوه که ایما با او یاسهانه کاری پیپکینو لبرساویان بگری یوادار هم بابتکان معنی استفاده زوری ها بید بوتان بردوام ایشه بین نسر بلاو کردنو هر شتیک که بزانین لبر جووندی خلقه هر شتیک بلاو یکینو پیش دریمه بدوادات سونی بو اکینو لراست و درستی اکولینو درنیابین اینزا اکین فیرکاری و بلاو یکینو ایوش اتوان پال پشتی کنال کمان بکن تنها بر لایک و کومنت و سبسکرایب و اگر تاقل اشتران نیا و که هر زاره اتوان تنها خالق دابنین لبشی کومنت کن.